لە گەشتێکی تری تیمی کەناڵی کورسات لە ژاپۆن، چاومان دەکەوێ بە یەکێک لە مۆزەخانە تەواو جیاواز و سەرنجڕاکێشەکان، کە گوزارشت لە مێژوو و توانا و لێهاتوویەکانی ئەو وڵاتە دەکا. ئەو هەوڵانەی لە میانی بەدەرخستنی ڕاستیەکانی بواری ئاسمانەوانی خراونەتە گەڕ نمایش دەکا. مۆزەخانەی نیشتیمانی زانست و داهێنانی ژاپۆن چەندین بەشی جیاواز لە خۆ دەگرێ و سەرەتا چاوت دەکەوێ بە بەشی بواری بۆشایی ئاسمانەوانی. ئەم بەشە جگە لەوەی چەندین شتی دەربارەی توێژینەوەکان لێو فێر دەبی، لەگەڵ ئەوەشدا هەوڵ دەدا نهێنێکانی تەنۆلکە سەرەتایەکان و یەکە بنەڕەتیەکان بخاتە ڕوو. کەشتی و شێوازی ژیانی کەشتیوانەکان لە نێو مۆزەخانەکە بۆ گەشتیاران باس دەکرێ، لەگەڵ ئەوەشدا ئەو کەشتیانەی ڕەوانەی بۆشایی ئاسمان دەکرێ لە نێو بەشێکی مۆزەخانەکەدا بوونی هەیە. بەشی دووەمی مۆزەخانەکە بریتییە لە زەوی و تێگەیشتن لە میکانیزمەکانی خولانەوەی هەسارەکە و سوڕانەوەی بە دەوری خۆردا. هەروەها ئەو کارەساتە جۆراوجۆرانەی کە مەترسی لەسەر ژیان دروست دەکەن. چینە جیاوازەکانی پێکهاتەی هەسارەکانی تر دەرخراون و لێکۆڵینەوەیان لەسەر کراوە و بەشێکن لە نێو مۆزەخانەکە. سوچێکی تر لە گۆشەنیگاکان بریتییە لە ژیان دەربارەی میکانیزمی خانەکان کە بچووکترین یەکە بەرپرسە لە چالاکی بایۆلۆژی و لێکۆڵینەوە لە ئەرکەکانی مێشکی مرۆڤ و چۆنێتی پەیوەندیەکانی مرۆڤ لە ناو کۆمەڵگەدا. یەکێک لە بەشە گرنگەکان کە بۆتە تێڕامانی تیمی کەناڵی کورسات بریتییە لەو بەشەی کە کەشتییەکی ئاسمانی کە هەمان شێوازی ژیانی نێو بۆشایی ئاسمان پیشان دەدا و ڕوونی دەکاتەوە کە چۆن کەشتیوانەکان لە دووری هەزاران میلەوە لە زەوی ژیان بەسەر دەبەن. ئاشکرایە بزوێنەرەکان لە چەند بەشێکی جیاواز پێک دێن و ئەرکیان پەیداکردنی ئەو توانا سەرسوڕهێنەرەیە بۆ هەڵدانی ئامانجەکەی، واتە گرنگترین بەشی کەشتیەکان. هەر بۆیە بزوێنەری کەشتییەک کە لە ساڵانی ڕابردوودا ڕەوانەی بۆشایی ئاسمان کراوە، بۆتە سمبولێکی مۆزەخانەکە و لەوێدا نمایش کراوە. مۆزەخانەی نیشتیمانی زانست و داهێنان بۆ یەکەم جار لە تۆکیۆی پایتەخت کراوەتەوە و توانیوێتی تەواوی توێژینەوە دەگمەنەکان لەخۆ بگرێ. کاتێک سەردانی ئەو شوێنە دەکەی لە ناوەڕاستی مۆزەخانەکەدا چاوت دەکەوێ بە تۆپێکی قەبارە گەورە کە لەسەر شێوەی زەوی دروست کراوەتەوە و بەردەوام لە جوڵەدایە. لەم ڕێگەیەوە دۆخی کەش و هەوا و سەرجەم ناوچە جیاوازەکانی زەوی دەخرێتەڕوو و بە ناونیشانی جیۆ کۆسمۆس بنیات نراوە. خەڵکی دەتوانن سوود لەو زانیاریانە وەربگرن کە لەلایەن زانایانەوە خراونەتەڕوو. مۆزەخانەکە لە ناو تۆکیۆدا ساڵانە بە هەزاران کەس سەردانی دەکەن و لە جیهاندا ناوبانگێکی باشی بەدەستهێناوە و بەشێکە لە مێژووی ژاپۆن.